بەڵێ بێگومان بێگومان هەموو کاتەش هەر وایە ئەو حکومەتی هەرێم هەر کەسێک نزیک خۆی بێتن یاخود ئیتیما حیزبی خۆی بێ دایدەمەزرێنێت بەڵام بۆ چینی فەقیر و کەم دەرامەت بە هیچ شێوەیەکی دامەزراندن نییە ئەو حکومەتە وابزانم بۆ بۆ کەسی زانستخواز دانامەزرێنێت بەڵام بۆ نمونە فڵان کەس ئەگەر ئیتیما حیزبەکەی بگۆڕێتن بستن بۆ شوێنێکی دی ئامادەیە فەوجێکی بۆ دروست کاتن 3000 4000 کەسی بۆ دامەزرێنێتن بەڵام بۆ بۆ مامۆستا و بۆ چینی خوێندەوار بە هیچ شێوەیەکی دامەزراندن نییە کە دەدرێت بە باری دارایی ئەدی بۆ لە بە باری دارایی بۆ ئامیر فەوج و ئامیر نازانم چ ئەوەیە فڵان کەس و فڵان کەس هەیە تەنها ئەوە لەبەر ئەوەی ئیتیما حیزبی گۆڕیە فەوجێکی بۆ دروست دەکاتن ئەدی بۆ ئێمە ئێمە مامۆستای ئێمەش ڕۆڵەی ئەو میللەتەین ئەدی بۆ دامەزراندن بۆ ئێمە نییە ئێمە داواکاریەکەمان ڕوونە ئەویش دامەزراندنە کە لە 2017 وە 2017 بۆ 18 وە تا 2023 هیچ یەکەمەکان لە زانکۆ پەیمانکان دانەمەزراوە داوای حەق مافی خۆمان دەکەین کە ئەویش دامەزراندە بەڵام هەتا ئێستا هیچ بەرچاوڕوونیەکمان نییە لەو حکومەتە کە لە لە 2017 وە بۆ 2023 کەس لێ دانەمەزراوە داوای یەک شت دەکەین بەرچاوڕوونیەکمان بداتێ ئەو حکومەتە یان ئەوەتا دامانمەزرێنیتن یان ئەوەتە بڵێ کاکە دامەزراندن نەما بە هیچ شێوەیەکی ئێمەش بچین بەلای کاری خۆمان و کارێکە بکەین کارێکە بکەین ناکرێ ئێمە لە 2017 وە چاوەڕێ بکەین و 2023 هەتا ئێستا چارەنووسمان دیار نییە نازانین بەرەو چێ دەڕۆی ئەی ئەگە ئێستا دامەزراوین لەوانەیە ماستەریشمان تەواو کرد بە کاکە هەندێک هەندێک لەوانەیە لە 2017 کانانەیە تەقدیمی دکتۆرای کرد بە ناکرێت لە 2017 وە تا 2023 کەس لێ دانەمەزرێنیتن کە ماف مافی خۆمانە مافی سەرەتایی خۆمانە ئەویش دامەزراندنە. بێگومان ئەمە مافێکی سەرەتایی دەرچوە یەکەمەکانی زانکۆ پەیمانگاکانە و ئەم دانەمەزراندنەی ئێمە ئێمە بە داتا سەلماندوومانە چونکە بە هەمیشەیی لەگەڵ ڕاگەیاندن و لەگەڵ نوێنەراندا لێکۆڵینەوەمان کردوە لە ناو ناوەندەکانی زانکۆ پەیمانگاکان بەهۆی دانەمەزراندنی یەکەمەوە ئاستی زانکۆی زۆر زۆر دابەزیوە چونکە ڕۆحی پێشبڕکێکاری لە ناو زانکۆ پەیمانگاکان بوونی نەماوە چونکە هەر کاتێک لە هیچ تەڵەبەیەک دەپرسی لە هەر خوێندکارێک دەپرسی دەڵێ ئەگەر یەکەمەکان دانەمەزرێ کەواتە من بۆچی بخوێنم و ئەگەر بێت و ئێمە دانەمەزرێین دوو لە ئایندەدا کێ دەبێتە مامۆستای زانکۆ چونکە بەڕاستی هەر موعیدەکانن دوو ڕۆژتر دەست بە ماستەر دەکەنەوە و دەست بە دکتۆرا دەکەن دەبنە ئایندەی مامۆستای زانکۆیی چونکە بۆ بۆ توێژەکانی تر دامەزراندن هەیە بۆ یەکەمەکان نییە ئەمە گەواهی ئەوە دەدا کەوا حکومەتی هەرێمی کوردستان زۆر بە دەنگی ناو ناوەندەکانی زانکۆ و پەیمانگاکانەوە نایە و هەروەها گلەییشمان لە دکتۆر ئارام هەیە کەوا وەزیری خوێندنی باڵایە و دەنگی ئێمە بە هەمیشەیی بگەیەنێتە کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران ئەوانیش بەڕاستی کەمتەرخەمن لە گەیاندنی ئەو داتا و زانیاریانەی کەوا ئێمە پێویستمانە و ناوەندەکانی زانکۆ و پەیمانگاکان پێویستی بە ئێمەیە و پێویستە ئێمە دابمەزرێنەوە لە ناو ناوەندەکان.